با پیوستی دزانن هر تاکی که کرد پال پشتی و پشتیوانی لحدپا بکاو با ارکی اخلاقی نتوی دیموکراسیانی لقلم دادن. با پیوستی شی دزانن میدیا و میدیا کاران وگ ارکی نتوی لپروسی حلب جادنی پرلمانی ترکیه بروانو حول بدن زورترین دنگ در هم بدن بشداری لو پروسی داب کنو دنگ با هدف بدن. با گیشتن با دسالات چندین سیناریو چمکو دستواجه هن لوانش کودتا و راپرینو حل بجاردن با استای سردمی جیهانگیری و دیموکراسیش اکری حل بجاردن بجوانترین پروسا با گیشتن با دسالات و خزمت کردنی دنگ در دابن رید با کردیش که همیشه لبردم هرشه دابوا پیدا چه چرخی زمانش بناچاری سورکی لبرجواندی ام ملت سوران بی چونکه استا کرد خوی چارنوسی خوی دیاری دکاتو خوش نوێنەرەکانیان بۆ ناوەندەکانی بڕیاری ئەو وڵاتانەی بە سەریاددا بەشکراون هەڵدەبژێرێت. دیارترین ئایکۆنی دەرکەوتنی سورانی چەرخی زەمانەش پرۆسەی هەڵبژاردنەکانی تورکیایە کە کوردانی ئەو بەشەی کوردستان بە لیستێکی دیاری کراو بەشدارن. ڕۆژنامەنووسانی باشووری کوردستانیش پاڵپشتیکردنی هەر تاکێکی کورد بۆ هەدەپە بە پێویست دەزانن بەتایبەت ڕۆڵی میدیا و میدیا ئەرکێکی نەتەوەیی لێی بڕوانن و هەوڵی بردنە سەری زۆرترین کەس دووخی دەنگدان و هەڵبژاردنی لیستی هەدەپە. ئەم پرۆسەیە پرۆسەیەکی زۆر گرنگە و ڕەنگدانەوەی خۆی ئەبێ لەسەر ناوخۆی کوردستان و لەسەر دنیای دەرەوەدا. بەڵام بەداخەوە من وا هەستەکەم ئەمڕۆکە بەشێک لە میدیاکانی کوردی نەیانتوانیوە ئەو ئەرکە ڕۆڵە گرنگەی خۆیان ببینن کە ئەویش ڕەنگدانەوەی سیاسەتی حیزبەکانی خۆیاندا. ئەرکەکانی ئێمە چ لەسەر ئاستی میدیا دیارە بە تاکید بۆ ئێمە تەحسیل حاسلە دەبێ پشتگیری لە هەدە پۆلیستەکەی بکەین و بۆ سەرکەوتنیان. ئەمە یەک لەلایەکی تر بەڕاستی دەبێ ئێمە بێلایەنانە هەمومان بە چاوێکی کوردانە تەمەشای بکەین دوور لە هەیمنەی حزبایەتی و بەرژەوەندی حزبایەتی. سەرکەوتنی هەدەپە لە پرۆسەی هەڵبژاردنی تورکیا کە حوتی حوزەیران بەڕێوە دەچێت ڕەهەندی دیکەش بەدوای خۆیدا دەهێنێت، لەوانەش ڕەتکردنەوەی تورکیایەکی یەک زمان و یەک نەتەوە. کورد بە لیستێکی سیاسی بلۆکێکی سیاسی بۆ ناو پەرلەمانی تورکیا جێگە لەوەی سەرکەوتنی ژمارەی کورسیەکانی کوردە لە ناو پەرلەمانی تورکیا جارێشتر ئیسباتکردنی وجودی نەتەوەیەکە کە نکۆڵی لەبوونی دەکرێت لەو لەسەر ئەم خاکەیە و سەرنەکەوتنی لیستی کورد لە باکووری کوردستانە کێشەیەکی هەرە گەورە لە ناوخۆی تورکیا دروست دەکات و بۆی هەیە ناوچەکەش بگرێتەوە. لەبەرو شەڕژان و تێکدانی بارودۆخی ناوخۆی تورکیا تەسیری لەسەر دەوروبەرش دەبێت. سەرسەختترین ڕکابەری هەدەپە پارتی داد و گەشەپێدانە کە ئامانجی لەم هەڵبژاردنەدا گەڕانەوەی تورکیایە بۆ تاکڕەوی کە ئەردۆغان سەرۆکی تورکیا و لیستەکەی خەونی پێوە دەبینێت. سەرکەوتنیشی لە هەڵبژاردنەکە بەڕای چاودێران و ڕۆژنامەنووسان ئاوەژووکردنەوەی بەڵێن و پەیمانەکانی پرۆسەی ئاشتییە لە باکوور، بۆیە هەر پشتگیریکردنێکی ئاکەپە لە بەرامبەر هەدەپە بە خیانەت و لادان لە مۆراڵی نەتەوەیی لەلایەن میدیای بەرپرسیارەوە دادەنرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. بۆ قسەکردنی زیاتر لە